هەڵئەسێنی. هەر بۆیە پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی لە ڕۆژی قیامەتا کەسێک ئەیەنن هەڵیێنە ناو ئاگرەوە یەکسەر ورگیە تەقێتەوە ڕیخۆڵەکانی دێنە دەرەوە و بە چواردەوری ڕیخۆڵەکانیا ئەسوڕێتەوە وەکو چۆن گوێدرێژ بە چواردەوری ئاشا ئەسوڕێتەوە چونکە ئەو گوێدرێژە و ئاشە دوو بەردی گەورەن لەسەر یەک دانەوێڵەکەیان تێکردووە و لەمیان بەستووە ئەبێ بخولێتەوە بە دەوری ئەم ئاشەیا و دوو بەردە بسوڕێنێتەوە لەسەر یەک تا ئەو دانەوێڵەیە بکا بە ئارد تەبعەن زۆر ناڕەحەتە بێ ئەو گوێدرێژە ئەو گوێدرێژانەی ئیشە ئەکەن زوو پەکیشیان ئەکەوێ و ئەمرن و لەناوەچن یعنی ئەم کەسەش ئەو سزا قورسەیە درێ وەکو ئەو گوێدرێژە لە جەهەنەما لەبەر چی خەڵک لێی کۆ بێتەوە ئەه فڵانە کەس ئەوە تۆ نەبووی لە دنیا بە ئێمەتەوت چاک بکەن و خراپ مەکەن و ئەم شتانە ئەڵێ بەرە وەڵام من بووم ئەڵێن ئەی چێکی لێرە لە ئاگرا خۆ تۆ پیاو چاک بووی بەحسە ئەڵێ وەڵا ئەمرم پێکردن بە چاکە خۆم نەمەکردن و ئەمرم پێ نەهیم لێکردن لە خراپە خۆم چوم خراپەکەمە کرد بۆیە زۆر زۆر خەتەرە و ئەم کەسانە پیا بوونەمە یەکێکیشە لە نیشانەکانی ئاخر زەمان.